هندیک لە کۆمپانیاکانی گەشتیاری لە هەرێمی کوردستان چۆن فێڵ خەڵک دەکەن بە ناوی بەدەستهێنانی پاسپۆرتی وڵاتانی دۆمۆنیکا و سانت کیتس نفیس. کۆمپانیا کوردیەکان کامانن کە خراونەتە بلاکلیستەوە؟ ڕێگاکانی ساختەکاری ئەو کۆمپانیایانە چۆنە و کێشەکان چین؟ لەم راپۆرتەی سولی تایمز بە وردی هەنگاوەکانی هەڵخەڵەتاندنی خەڵک بزانە بە ناوی بەدەستهێنانی پاسپۆرت و ڕەگەزنامەی وڵاتانەوە. ئێمە تاکە نوێنەری وڵاتی دۆمۆنیکاین لە هەموو عێراق. ئاگادار بە بزانە چێ هەڵەبژێریت. بە کەمترین نرخ، خێراترین کات، بێ کێشە بە بەرەخاوەنی ڕەگەزنامەی وڵاتێکی باوەڕپێکراو لە هەموو جیهان و گەشتی زیاتر لە 142 وڵاتی جیهان بکە بەبێ ڤیزا. ئەمانە ڕیکلام و ناونیشانی زەقزەقی هەندێک لە کۆمپانیاکانی گەشتیارین لە هەرێمی کوردستان کە بە ساختەکاری و هەڵخەڵەتاندنی خەڵک بارەیەکی زۆر پەیدا دەکەن و بڕەکەشی لە 8 دەفتەر دۆلارەوە بۆ زیاتر لە 20 دەفتەر دۆلارە. ئەو کۆمپانیایانەی کاری ساختەکاری دەکەن پلان و بیانووی دوای پەشیمانبوونەوەشیان لە کارەکە هەیە، واتە ئەگەر کەسێک ئەو ڕەگەزنامەیەی بوێت و نەکرێت، کۆمپانیای ساختەکار بەڵێنی ئەنجامدانی کارەکە دەدات، بەڵام دوای ئەوەی بۆی ناکرێت بیانووی جۆربەجۆر دێنێتەوە. ئەوەی کێشەیەکت هەیە یان هەڵەت کردووە لە مقابلە و بەڵگەنامەکانت یان ئەو وڵاتە قبولی نەکردویت بۆ ئەوەی وا دەرنەکەوێت هەڵیان خەڵەتاندویت، بەڵکو خۆت تاوانبار دەکەن یاخود هەندێک جار بە ئەنقەست کارەکە ناکەن یان دوای دەخەن بۆ ئەوەی پارەی زیاتر بەدەست بهێنن یان ئیش بە پارەکەتەوە بکەن. سولی تایمز بۆ ئەو مەبەستە توانی لێدوان لە دوو قوربانی وەربگرێت و یەکێکیان وتی: بله والا اوان در ریکلامکان یان الان به ایمان تا کمپانیای باور بکراوی در عراق و کردستان و ریکلامی تی زوری هن اکر با پاسپورتی دومانیکا و این نیشو ملان و این پاسپورت هم بکن اوان واباسی خواه هن اکر که زور زور مهم نو یعنی شریکی دومانیکان و لیه مشروعی زور زور دوره هن هیا و این نیشو اکوتم با تبرع جنسی هم بکن او بود لمنگی حوتی 2019 عقم لگل یان کرد بو مرجی بو ماویسی بو چوار منگ جنسی یەکەم بنەوە. دوای دوو مانگ پەیوەندیان پێوە کردم کە موافقەتەکەم هاتووتەوە و هیچ کێشەیەکم نی و ئینتەرپولیش موافقە یاوە. بۆ منیش تەواوی پارەکەمانێ بەڕاستی بۆ ئەوەی پاسپۆرتەکەم بۆ بێننەوە. بەڵام تاکو مانگی 8 2020 جنسی و پاسپۆرتەکەیان بۆ نەهێنامەوە. لە کاتێکدا من ڕەفیقم هەبوو لە کۆمپانیای تر بۆی کرابوو بە ماوەی چوار مانگ ئیشەکەی بۆ کرابوو، یعنی پاسپۆرتەکەشی بۆ گەڕابوو. لە ماوەی ئەو ساڵەیە چەند جارێک من چوون بۆ لایەن تەلەفونم بکردن، بەڵام هەر جارە و بیانییەکیان هێنایەوە و قڕەیانە کردم. جارێک ئەیان و کێشەی ئەمنیت هەیە، جارێک ئەیان و ئەوراقەکانی کێشەی تیایە، یعنی هەر جارە و شتێکیان هەوت. تەنانەت وای دەهات پێیانە وتم کە ئەگەر ئەتەوێ ئیشەکەت خێرا بکەی ئەوە ئەبێ پارەی زیاتر بێی. بۆی بەڕاستی منیش پێم وتن ئەگەر لە ماوەی یەک مانگ کارەکەم بۆ نەکەن ئەوە شکاتان لێکەم و تووشی کێشەی قانونیتانەکەم. ئینجا ئەوە بوو لە کۆتاییا دوای ساڵێک و یەک مانگ جنسی و پاسپۆرتەکەم وەرگرتەوە و بۆیان کردم و بۆم دەرکەوت کە ئەوان بە پارەکەی منەوە ئیشیان کردووە. لاموی سەیرتر شتێک بوو بەڕاستی من بە تەبارۆ ئەجەنسیەکەم بۆ نەکرابوو، بەڵکو لە ڕێی وە بەرهێنانەوە بە کڕینی پشک لە پرۆژەیەک و سەیرتر ئەوە بوو پشکەکانیش بە ناوی منەوە نی و کڕین و فرۆشتنیان پێوە کردووە. دڵنیاشم ئەمە تەنیا من نیم، یعنی بۆ چەندین کەسی تر واکراوە و بەو شێوەی من ڕەتی لێکراوە. هەندێک لە فێڵ و ساختەکارەکانی ئەو کۆمپانیایانەش بەم جۆرەن. بۆ نمونە لە سەرەتادا دەڵێن بە 8 دەفتەر دۆلار دەتکەینە خاوەنی پاسپۆرتی سانت کیتس، بەڵام دوای ئەوەی بەشێکی پارەکەت داو ئەوانیش بە ناوی ئەوەی داویانە بەو وڵاتە کۆمەڵێک داواکاری زیاتر دەهێننەوە بۆ زیادکردنی بڕی پارەکە کە زۆر جار دەگاتە 15 دەفتەر دۆلار، واتە نزیک بە دووقاتی پارەکە کە یەکەم جار مامەڵەی لەسەر کراوە. یاخود کەسێک پاسپۆرتەکەی بەتەنیا بۆ خۆی دەوێت یان دەیەوێت بچێتە ئەوروپا و ڕێگەیەکی ئاسان و باشی دەست ناکەوێت، بۆیە پەنا دەباتە بەر ئەم کۆمپانیایانە، ئەویش بە ناوی ساختەوە بە شێوەیەکی نایاسایی بە مەبەستی بەدەستهێنانی پارەی زیاتر جۆینی خێزانێکی تری دەکەن، چونکە کڕینی ئەو پاسپۆرتانە بەتەنیا گرانترە لەوەی بۆ چەند کەسێک بێت. هەروەها ئەو کەسانەی لە یاسا ڕادەکەن یاخود تۆمەتبارن لە ڕێگەی هەندێک لەو کۆمپانیایانەی ساختە دەکەن
کارکانیان انجام دادن بناوی کی جیاواز امش دواتر دبیت کیش با کسانی تر که ام پاسپورتیان لرگی او کمپانیان و کریوا لکاتی گش کردنیانو تازه کردنوی پاسپورتکانیان یکی کیتر لا قربانیکان لمباره و ووتی نرسید هر مالیک خوش ما آفیسر که لگه دی سوشتال میدیا ریگلمی چیز رو جانه بیدی پریم بکرد و آیی که بما خوانی پاسپورتی دمینی کم چون اگه او قناتی هم بگردم کشتا که چند باشه و جنیس فردیلی کم اونیش دوام که که پاسپورت اگه مبکن دوامی پاسپورت درست میان لیه کردم آیی پیش بوی هم نه که پیش دیگن هم پاسپورت درست مکه بو لمانی یکم پری تاوی خومی ها بو لمانی چهار پاسپورت کم با حتا بلان ماله اگلم و پیش توشی کشه اگم کشو بوکی که بیانتی پیو کردم بیویدم که گوایا منجنی اوم لسر او پاسپورتا لولاتا لبروی اویش خاصه گیری کردوا دوی ماویا اویش نکی بخاطر سر پاسپورتا کم ناتوانی لبر اویی که ناما بیک و شو بجنو مرفوشن یعنی توشی کشی هی کمولایتی شی کدوم و اویشی توشی کشا کردو که من لگل من سر کشی اخسام کرد بیمون تو منم کسام نناسی دیو که پاری تاوی خومیا همه شو او که که سالم پاری تاوی خومیا و پاری خوام بردو به حسابی اوی که خوام برای تنها اوی مخانی و پاسپورت هم گوی اصلا دوشی کشه بوم و تنها دلن علی خوام و دلن حکمتی شدم که ابی اوی چاکم و تاوید نکردو آیان و اوشتا راز کم با بده سهنانی پاسپورت و رگزنامه دولتی سان کیتسیش بپی یاسای اولاتا چندین مرج و داواکاری هیا که نزیک به 20 بلگنامه فرمیه لگرنگترینیشیان امانن بلگی بیتاوانی و تک ریاری پاسپورت نبید پیشینی تاوانی هبید یا تومد بار بید خوانی پاسپورتی اصلی ولاتکی خوی بید لگل پشگیری شوینی نشتجه بون پشکنینی گشتی خوین سی بی سیو ایچ آی ویو یوریا گریبستی هاوسرگیری فرمی اگر داواکار هاوسرگیری کرده بو امانو چندین بلگی تر بلام او کمپانیانی ساخته دکن تنها داوای پاسپورت و وینه کی کسی کسکه دکنو با بیانوی آسانکاری دواتر خویان بشکانی تری مرجکان ساخته دکن بمش هم خلق راده کشنو هم قازانجی کی مادی زیاتر دکن بلام پاش اوی للاین اولاتانو پیاندزان رید بلوگ دکرینو دخرین لیستی رشوه بونمونه دولتی سان کیتس تا ایستا ناوی چند کمپانیای که کردی و بیانی خستوت لیستی رشوه و کاریان لگل ناکد بلام سیر لودایم هشتا هندگ لکمپانیا کردیکن که لیستی رشدن او کاردکنو کسیش لپرسینویان لیناکد بلام سولیتایمز زانیویتی جگلو کمپانیایانی ساخته دکن چندین کمپانیای ترهن که به شوازی یاسایی دروز بونو دور لساختکاری کارکانیان دکنو ازمونی چندین سالیان هیا برسیار سرکی که اویا هنگاو دروستو فرمیکان چین با بدسینانی پاسپورتی ولاتی سان کیتس و نفیس هنگاوی یکم دبیت راویش با کسانی شارزاب کید با ورگرتنی زانیاری ببرانبر هنگاوی دوام پیدا چونوی سرطایی و جو کردنی گریبستکا لگل کمپانیا متمان پیکراوک داو پیدانی بریکی پارکا با دسپیکی کاریاسایکن هنگاوی سیم کمپانیا که دیکد اویش با پیدا چونو و ریخستنی ماملکانو نردنیتی با ولاتی سان کیتس و نفیس هنگاوی چوارم ورگرتنی رزامندی للاین ولاتکوا پاش دل نیابونی لمرجکن دواتر نردنی براپاری دوام با کتایی هنان با ماملکا هنگاوکانی تریش بریتین لچاب کردنو نردنوی پاسپورتکا با کریاری پاسپورتکا للاین او دولتانو امش لکاتک دایا ولاتی سان کیتس نفیس یکمین ولاتا که بشیوی کی فرمی لسالی 1983 و پاسپورتو رگزنامکه اندفروشنو او هوی و داهات پیدا دکنو او کسانشی پاسپورتو رگزنامکه دکرن درفتی کی باشیان لبردزده بید با اوی بجیانی کی پرز راو بازرگانی بکن چون که او دولتا هیچ جورباجه گور نکرید یعن کریاری پاسپورتکا ده توانه گشتی زیاتر لصد و چل ولاتی جیان بکد لنمونه ولاتانی یکیتی اوروپا و بریتانیا و چندانی تر